لە بەرواری نوێی شەشی 2015 ئەوە بوو پێشمەگەی دێرین بە ناوی سەلاح خورشید عەزیز کە ناسراو بە سەلاح شێخلەنگەری تیرۆر کرا. دیارە هەر لەو ساتەوەختەوە بەشی پۆلیسی کەلار کە چووە سەر ڕووداوەکە زۆر بەوردی لێکۆڵێنەوەی دەست پێ کرد و پەڕاوی لێکۆڵێنەوەی دەست پێ کرد لەو بارەوە. بۆیە هەر لەو ساتەوەختەوە تاوکو ئێستا بەداچوونێکی زۆر وتکراوە لەلایەن بەشی پۆلیسی کەلارەوە کە کەیسەکەی لای ئێمە بووە. پاش تێپەڕبوونی نزیکەی مانگە کە لە بەرواری هەشتی حوتی 2015 توانرا چەند تۆمەتبارێک دەستگیر بکرێت کە تێوەگلاون بە تیرۆرکردنی ئەو کەسە. یەکێ لە تۆمەتبارە سەرەکیەکان کە بریتە لە کوڕەکەی خۆی دەستی لە تیرۆرکردنی باوکی هەبووە بەداخەوە لەگەڵ برادرێک و براکەی خۆی و لەگەڵ لایکیشانە بە هەمان شێوە کە هەمان مەبەستیان بووە بە جێبەجێکردنی ئەو تاوانە. لە ئێستادا ئەو پێنج کەسە دەستگیر کراون و هەر پێنجیان لە بەربردەم بەشی لە کۆڵەوەی پۆلیسی کەلارەدانیان بە تاوانەکانە ناوە کە ئەوان بوون پێکەوە بە دەسەجەمعی ئەو کاریان ئەنجام داوە بە تیرۆرکردنی سەلاحی ڕەحمەتی. بۆیە بە پێی مادەی 406 یاسای سەدانی عێراقی ئێستا ئەو پێنج کەسە دەستگیر کراون و بە بەڕێز بریاری بەڕێز دادوەری لێکۆڵینەوە ئەو مادەیان بەسەرا جێبەجێکرێت لە ئێستادا لێکۆڵینەوە لەگەڵا کراوە و کەشفی دەلالەشیان بۆ کراوە لە ئێستادا بە پێی ئەو مادەیە دەستگیر کراون. بۆ سەلامەتی ڕێڕەوی لێکۆڵینەوە ژوا باشترە کە هیچ زانیارێک بڵاوە پێ نەکرێت تاوەکو ئەو کەسانی کە تاوانبارن تۆمەتبارن لەو کەیسا دەستگیر بکرێن و ئەوانەی ئەو دەنگوانەیش ڕەت دەکەینەوە بۆ یکەوە کەسی بکوژەکە عەرەب بوو بێت و قەزەی کوشتنەکە قەزەیەکی سیاسی بێ بۆ ئێمە لێرە ئەیڵێن کێشەکە واتە تاوانەکان تاوانبارەکانیش کە تێوەگلاون کێشەکە کێشەیەکی خێزانەوەی چیتر.